ئەم ساڵ جیاواز دە ساڵانی ڕابردوو. جوتیارانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان بەبێ ئەوی حکوومەتی هەرێم هاوکاریان بکە لە پێدانی بنەتووە و هاوکات کودی کیمیاوی بۆ خۆیان بنەتۆیان دابین کرد و کودی کیمیاویشان لە بازای ڕەشداکری بۆ ئەوەی هاوشێوەی ساڵانی ڕابردوو دەست بە چاندنی گەنم بکەن. وڵا خۆمان گەرممان دابین کردە بە خۆمان ناهار لە گەرمەکەی فەلاعاتەکەی خۆم وڵاتۆ تقریبن هەشتانەوە تەنم دەرمان کردووە زانم حکوومەتەکە گەنم پێنەدا دوای چی بکەم؟ کیمیاویش مەجبورە بکڕی. وڵا بنەتۆ و کیمیاوی هەرکێ بۆ خۆی زێنێرە بازار ڕەشەوە گشتی بازارش جاگە حکوومەت بیدا لە بازار گرانترێت ئەوە تاکییت کاکە ئەمە بنەتۆوە هەر ئی خۆمانە نەکسەندن ئی خۆمانە وە کیمیاویش هەر پێما کێماندادی کردن نە دیومانە نە ئەماندنێ ئەبێ ئەگەر کیمیاوی بسێنی خۆی بڕۆی تەنی بە حوسە هزار بچێنی و بێریتیەوە بیگوی کێماندات نوێنەری حزبی شۆی کوردستان لە لقی گەرمیانی یەکێتی جوتیاران و هەرەوەزیەکانی کوردستان ئاماژە بۆ دەکا کە هاوکارینەکردنی جوتیاران لایەن حکوومەت و وەزارەتی کشتوکاڵەوە قورسایەکی یەشگار گەوری خستووەتە سەر جوتیاران. ئێمە وەکو جوتیارانی منطقەکە نەوکاتەینە ئێمە کوردستان بە هەمووی ئەمساڵ گەنم نییە. هیچ تۆوێ ناگنن ئیسایش خەڵکیش دستکە پرت و پێڵەچین مەکینێکیان پێیا کردە گەنم دەرمانەکەن و بە نرخی 600,000 دێنە جوتیار. حکومەتی عێراقیش ئینسان ئینزارێکدا ئەلێ گەنمی دانەوردە نوێت دریشت وەرناکری ئاردی خراپە و نام چییە؟ ئیتر لەولاوە هیچ کیمیایە نماوە بەسەلی گەنمیش گەنم نایدن وتیان ئێمە لە تورکیاوە نەوعی گەنمانێ بۆتان تێرین وەسانەوات گەنم خەریکە نامێنونیان چاوردە. پێدانی نیوەی پارەی گەنمی ڕادەسکراوی دو ساڵی ڕابردوو لەلایەک و هاوکات هاوکارینەکردنی جوتیاران لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بە بنەتۆ و کودی کیمیاوی هەموو ئەوانە مەترسین لەسەر کەرتی کشتوکاڵ لە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.